بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله. خوشویستانم خوشحالم که لدرفتی چینوی دا و لبرنامه چی زور تایبه تا با خزمت اوی خوشویست دگم آوا. خوشویستان ایمه لبردم منگه چی زور پیروزا وستاوی منجه که همو من چاوره یکین دوی یانزه منگ پی بگینو با اوی بتوانین عبادتی چی راس و درستی تا انجام بید. یانزه منگه ایمه چاوره این منگه بید که بتوانین بە شێوەیەك عیبادەت بکەین کە خوای پەروەردگار لە خۆمان راضی بکەین. ئەگەر دروست بێ ئێمە لە یانزە مانگی ڕابردووە ڕەنگە کۆمەڵێک کەموکوڕیمان هەبوو بێ، کۆمەڵێک سەرپێچیمان هەبێ، بەڵام لە مانگی ڕەمەزانە چاوەڕێیەکەین کە خوای پەروەردگار لێمان خۆش بێ، چونکە مانگی غوفرانە و چاوەڕێیەکەین کە لەبەردەم ئەم مانگەدا تەوبە بکەین، چونکە مانگە مانگی تەوبەیە، مانگی گەڕانەوەیە. خۆشویستانم هەموو ساڵێک یاخود با بڵێین لە مانگی ڕەمەزانە ئێمە کۆمەڵێک پرسیارمان بۆ دروستە بێ، حەقی خۆشمانە بپرسین، چونکە ئێمە ئەمانوێ ئەو ڕۆژوێ ئیگرین، ئەو عیبادەتی ئیگرین، عیبادەتێکی ڕاست و دروست بێ، ڕۆژوێک بێ کە وەرجیراو بێ. بۆیە بە پێویستمان زانی لەگەڵ زۆر بەڕێز مامۆستا ئەحمەدی شافیعی ئەندامی لیژنەی باڵای فەتوا لە هەرێمی کوردستان تاوتوی کۆمەڵێک پرس بکەین، تاوتوی کۆمەڵێک پرسیار، یاخود با بڵێن ئەو پرسیارن کە لە ئێوە دروستە بێ کە پێویستە وەڵام بدرێتەوە. دکتۆر جان زۆر بەخێر بێت، سوپاس بۆ ئامادە بوونت. سوپاستان دەکەم، خوای گەورە سەربەرز و سەرکەوتووتان کە ئینشاءەڵا. مامە سابا لە سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین. تەمان ڕۆژوو پێویستی بە دوو ئاست هەیە بۆ بە ڕۆژوو بوون، یاخود بۆ ئامادەباشی. ئەویش لایەنی چەند؟ لایەنی معنەوی ئینسانە، لایەنی ڕۆحی ئینسانە، کە ئەم لایەنە لایەنێکی زۆر زۆر گرنگە. ئێمە ئازانی کە ڕۆژوو تەنها نامانگرێتەوە لە خواردن و خواردنەوە، بەڵکو لایەنی ڕۆحیمان ئەبێ بەهێز بکە. ئێمە لەسەر دوو ئاست ئەبێ بە ڕۆژوو بین، هەم ئاستی معنەوی و ئاستی ڕۆحی، هەم ئاستی جەستەیی. نازانم ئەگەر پرسیارەکە دروست بێ ئاوا بڵم، بڵم ئەبێ کامیان پێش بخەین، کامیان ئامادە، یعنی ڕۆح، لایەنە ڕۆحی معنەوەکە پێش بخەین، یاخود لایەنە مادیەکە پێش بخەین، لایەنە ئەوەی پەیوەندی بە خۆگرتنەوە و بە پارێزگاری لایەنی جەستەیی هەیە. بە ناوی خوای گەورە منیش سوپاسی ئێوە ئەکەم، دوعای تەوفیق و سەرکەوتوویتان بۆ دەخوازم کە لەم مێنبەرەوە لە کەناڵی بەڕێزی پەیامەوە ئەو چەمکە ئاینیانەی کە پێویست بێ پەنجەی بخرێتە سەر ئاماژەی پێ بکرێ کە ئێوەی بەڕێز لە هەوڵی ئەوەدان کە هاوڵاتیان کە موسڵمانانی خۆشەویست لەم چەمکانە زیاتر وەکو پێویست شارەزا ببن. دوعای تەوفیق و سەرکەوتوویتان و بەردەوامیتان لە خوای گەورە بۆ دەخوازین. هەروەها جێگەی خۆیەتی کە پیرۆزبایش لە گەشت موسڵمانان بە تایبەتی موسڵمانانی کوردستانی خۆشەویستمان بە بۆنەی هاتنی ئەم مانگە پیرۆزە، ئەم مانگەی کە بە دەقی فەرموودەی شیرینی پێغەمبەر سەلی الله علیه و سەلەم سەرەتاکەی سۆز و ڕەحمەت و بەزەیی و مهری پەروەردگارە، ناوەڕاستەکەی مەغفیڕەت و لێخۆشبوونی پەروەردگارە، کۆتاییەکەیشی ئازادبوون و قوتاربوونە لە ئاگری دۆزەخ. داواکارین لە خوای پەروەردگار لە هەرسێکی بێبەش و بێبەهرەمان نەکا، لەوەی کە سۆز و بەزەیی خۆی بڕژێنێ بەسەرمانە، لەوەی کە لە هەڵە و پەڵەکانمان ببوورێ و بەر مەغفیڕەت و لێخۆشبوونی کەوین و وەلەوەیشی کە لە ئاگری دۆزەخ هەمولایەکمان ئینشاءەڵا قوتار کات. وەکو بەڕێزت ئاماژەت پێکرد، بەڕاستی ڕۆژوو دوو لایەنی هەیە، لایەنێکی ڕۆحی هەیە و لایەنێکی جەستەیشی هەیە. هەر بۆیە پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه و سلم لە فەرموودەیەکی صحیح متفق علیه دا فەرموویەتی من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. کەسێک کە مانگی ڕەمەزان بە ڕۆژوو بێ بە ئیمان و باوەڕێکی پتە و بەهێزەوە، بە ڕۆژوو بێ بۆ چاوەڕوانکردنی ئەجر و پاداشی خوای تەعالە. ئێمە ئەگەر سەیری ئەم فەرموودە شیرینەی پێغەمبەر کەین سەلی الله علیه و سەلەم، باسی
ایمانی کردووه که ایمانش محل و جێگەکەی قەلبە بۆیە ئاینی پیرۆزی ئیسلام هەر وەکو چۆن بایەخ بەجەستە بایەخ بەلاشە ئەدا پێش بایەخ دان بەجەستە و لاشە بایەخی بەو جانیبە ڕۆحی و جانیبە مەعنەویەداوە لە مرۆڤەکاندا چونکە لە ڕاستیدا ڕەمەزان مانگی خێر و بەرەکەتە ڕەمەزان مانگی گەشەکردن و پتەوکردنی ڕۆح و ئیمانە ڕەمەزان مانگی خۆدارنینە لە چێژە زەمینیەکان مانگی سەفەر و گەشتە بەرەو مەملەکەتی پاکبوونەوە مانگی سەفەرە بەرەو چێژە ئاسمانیەکان بۆ ئەوەی زیاتر لە هەموو مانگەکانی تر ئێمە ئالەو چێژە ڕۆحیە لەو چێژە ئیمانیانە بتوانین بەهرەمەند ببین لە ڕاستیدا ئینسان کاتێ ئەگەر لە ڕەمەزان ئابەم شێوە بچێتە ناو ڕەمەزانەوە وەکو بڵێ هەست ئابە و چێژە ئەکا بۆیە وەکو وتراوە ژیان لە ژێرسایی ڕەمەزانە بەو شێوەی کە خوای گەورە ئەیەوێ نیعمەتێکی ئەوەندە گەورەیە چێژێکی ئەوەندە گەورەیە ئەوەندە خۆشە کە بە زبان باس ناکرێ بە پێنووس نانووسرێ ئینسان لێی تێناگا تا بۆ خۆی تێی نەکەوێت و ئەو چێژە ڕۆحیە نەچەژێت بۆیە ئێمە بەڕاستی لە پلەی یەکەمە هەمومان پێویستمان بەوە هەیە بەو باوەڕە بەهێزەوە بەو ئیمانە بەهێزەوە بۆ ئەوەی باوەڕەکەمان پتەوکەین ڕۆحمان پتەوکەین وەکو فەرمی ئیمانن ئەنجا دوو هەمیش وەحتی سابن بۆ ئەوەی کە ئەجر و پاداشی پەروەردگارمان دەستکەوێ بۆ ئەوەی لەو هەموو خێر و بێرە گەورەی مانگی ڕەمەزان هەیە لەو هەموو سۆز و بەزەی و لێ خۆشبوون و قوتاربوون لە هەڵە و پەڵەکانمان هەیە بۆ ئەوەی لە هەموو ئاوانە ڕزگارمان بێ بەڕاستی وەکو چۆن پێویستە ئێمە لە ڕووی لاشەییەوە لە ڕووی جەستەییەوە لە ڕووی مادیەوە کە کۆمەڵێشت هەیە پێویستە بە عملی بە کردداری نەیکەین هەروەها پێویستە ئیهتیمام و بمجانیشە بدەین چونکی لە فەرموودەیەکی ترا هاتووە پێغەمە ساوسەر لەم فەرمیەتی ئەگەر ئەم ڕەمەزانە کاریگەری لەسەر ڕۆح و لەسەر باوەڕی ئینسانەکە نەبێ لە هەندێشت نەیگێڕێتەوە خوای تەعالا زۆر پێویستی بەوە نییە لەوەی کە ئەم بەندەیە واس لە خواردن و خواردنەوە بێنێ و دەمی خۆی بگرێتەوە کەوا بوو ئەم ڕەمەزانە مەدرەسەیە قوتابخانەیە بۆ گەشەکردنی ڕۆح بۆ گەشەکردنی باوەڕەکەمان خوا پاداشت باتەوە مامۆسا ئەگەر پرسیارێکی زۆر سادەی تر بکەین ئەویش ئەوەیە کە هەر بینایە کە دروستەکەی هەر ئیشە کە دەستی پێکەی پێویستی بە بناخەیەکی پتەوە هەیە پێویستی بە کۆمەڵک پایە هەیە پێویستی بە کۆمەڵک ستونی بەهێس هەیە بۆی کە دوجار ئەو بینایە لەسەر بوەستێ ئەگەر ئەمە بشوبهێنین بە بەوەی کە ئێمە لە مانگی ڕەمەزانە بینا عیبادەتەکەین بینایە کە ئەمانەوێت محکەم بێ ئەمانوێت ستونی باشی بۆ دابنین پایای باشی بۆ دابنین پرسیارەکە ئەوەیە ئەو ستونانە ئەو پایانی ڕۆژ و یاخود با بڵێن ئەو گرنگانی ڕەمەزان چی ڕەمەزان لەسەر دوو پایی ئەساسی و بنەڕەت پێک دێت هەر وەکو جەنابت ئاماژەت پێکرد وەکو چۆن بدەوێ بینایەکی گەورە بکەی ئەگەر ئەم بینایە ستونی نەبێ پایی نەبێ ئەگونجێ بیناکە بەرەو ڕووخان بڕووە مانگی پیرۆزی ڕەمەزانیش یا ڕەمەزانیش دوو پایەی بەهێزی هەیە پایی یەکەمی بریتیە لە نیەت نیەتیش بریتیە لەوەی کە هەموو تاکێکی موسڵمان هەموو مرۆڤێکی موسڵمانی باڵغی ژیر ئامادە باشی ئەوەی تیابێ کە بەیانیە ئەم مانگی ڕەمەزانە بە ڕۆژوو دەبێت نێت ئەمەی کە لە وڵاتی خۆمانە ئێمە فێربووین کە ئەڵێن نێتم هەیە بە ڕۆژوو ئەبین نێت ئەمە شتێکە کە خۆمان لەسەری ڕاهاتوین ئینان نێت وەکو عولەما فەرموویانە مەحەلوها ئەلقەلب نیەت مەحەلەکەی دڵە و تەلەفۆسکردن پێی هەندێک عولەما فەرمیانە سونەتە هەندێکیش فەرمیانە سونەت نییە بۆیە لە ڕاستیدا یەکەم پایەی
روجو بريتيا لنيت كأيما لهمو شويكي رمزانا نيتي او من هبه قصتي او من هبه اما دبوني او من هبه كبياني او ارك خوايا او فرزة قورة كروجوة انجامي ادين اتر بدم بتلفظ بيلين يا نيلين مادام ام نيته هبه ام قصته هبه ام اما دباشي هبه ام خوي نيته ما مصبر لو يبقينا سر بهاي دومي هلا سر نيت عندك لروجوانان أجمعن لي مثلاً بون من الأول رمضان الله من السرتاء نيتي معك حموية هنم يا مثلاً الله من كبارشة والله سنبور رجع كاني ترى مثلاً بون من الرابع دوا برلوي رمضان ده بهيج بارشة خلنا استوى مباكو بارشة بكم بالكو هستان ببارشة يعني نيت هنن أما تاچن مثلاً بون من الرواتية هم أويك السرتاء بيك جار نيت بينه هم أوي لبيري بتشو بلام بارشة خلصت خوي لاي زورق لما سبكان وكو إمام الشافعي وأمانا همو شوي عبادتك سر بخوايا همو شوي بيوسي بنتك تايبتي هيا هر وكو چون نوجيني ورو نتك تايبتي هيا عصر نتك تايبتي هيا مغرب نتك تايبتي هيا على أفرمون همو روجكيش بيوسي بنتك تايبتي هيا بلام إمام أحمد رزاي خواي ليبت كيكي كلا سر مذهبكان إيامي كي كلا شوار مذهبكان أو فرمويتي انسان اتوانيت هل سرتاي مانج رمضان و نيتي همو مانجا كبينت امو كو بوچوني زانيان و كو امي جناب شت كه اماجت بيكر و كو امش اشاره من بيكر نيت محلها القلب نيت محل كي دلا ما دام هر مروفي كي مسلماني بالغ عاقل نيتي هبو لدل يا هبو كبياني بروجو ابي پارشیو هلسته بوی هلسته پارشیو که بیانی بروجو به اگر به تلفظی شو یا دوای نویج عیشا نیگود نیتم هی بروجو ابم روجوکی درستو لروی فقه اسلامی و هیچ جور کشهی کی نیه دکتور همو کارو کردوی چی انسان جور سلوکی چی تایبتی هی یا خود همو ایچه چی انسان چون الله لروس سلوكي و هل سوكوتي تايبت بخوي هي دكري ببرسين ام عبادتي بانجا رمضان سلوكي شي سربت خو ياخد بابلين اكاري شي سربت خو هي ياخد با اوبلين بيوست بو اكاكا اما كوملك اكار هي لبر چاي بگرين بو بو روجو چي مقبول بو روجو چي باش بروجو بين شو دست خوش بخوي هاتن او خالمان لبير شو لپايا كان كپاي يكم بريتي بو لنيت بلا. پاي دوهم خو قرتنوا لبانجي بيانية وتا بانجي شوان يعني من الفجر إلى المغرب لبيانية وتا بانجي مغرب لهرشتك كبيته هوي حلوشان دنوي أم روجوا كوابو لسر أم دو باية أساسية بيك دي يعني خو قرتنوا لهرشتك كبيته هوي حلوشان دنوي أو روجوا إتر آية خواردن بي خواردنوا بي أوشتان بيكا باسية كين دیار او کو جنابت فرمود ام روجوا یکی کلا پرست شگورکان یکی کلا پنج پایکان او کو چون اما بایخ بنویش ادین هر وها ابی بایخی تواوی خویشی لرو کرداری کو بر روجو بده بوی هتا او کو روجو یک به اما بتوانین لروی روح یوانی لروی گشکدنی روح هوا ضروري قشكر دني إيمانية و إيمالي سودمن ببين بوي الروجو كوماليك آدابي هي كومالي سنني هي بجي بجي كدني أم آدابانا زياتر أتوانين إيمال سودمن بين لروي روحي و لو روجوا يكيق لو آدابانا بريتيا لوي كأفرمي كاتي كبانك أدات سنت وايا او كسا روج وك زوبش كينت چونك پیغمبر صلى الله عليه وسلم لفرموده كفرميتي لا يزال الناس بخير ما عجل الفطره بردوام مروف روج وانا كان مروف ايمان دار كان لخيران لكاتي بانغا پللش كانديني روج وكيان كان روج وكيان دوانا خان خالد وهم بريتيل پارشيو پارشيو خوي لروي روحيه ولروي گشكدني روحا دور روحي باشي هيا ایمال لپارشیو تمالی نکن ایوه های جویب پارشیو نایا
چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیەتی تەسەحەروا فئن فی السحور بەرەکە، پارشێو بکە، چونکی ئەو پارشێوە خۆی لە خۆیە بەرەکەتی تیا هەیە. ئیتر ئەمە ئەگەر تۆ خواردنێکی تایبەتیش نەخۆی، مهم ئەوەیە پارشێو تۆ بتوانی پێش بانگی بەیانی هەستی ئەگەر پەرداخی ئاو دووسێ دەنگ خورماش بێ، مهم ئەوەیە تۆ پارشێوەکەت کردووە، ئەو سنەتەتا جێبەجێ کردووە. یەکێکی تر لەوانە لە ئادابی ڕەمەزان کە بەڕاستی بریتیە لە تەرکو الهەجری من الکەلام، وازهێنان لە وشە و قسەهایەک کە خوای تەعالا لە ئاینی پیرۆزی ئیسلامە ڕێگەی پێنەداوە، چونکە وەکوتمان ئەم ڕۆژووی مانگی ڕەمەزانە قوتابخانەیە، فێری سەبر دەکا، فێری ئارامی دەکا، ئینسان فێری ئەوە ئەکا خۆی بگرێتەوە لە هەموو ئەو شتانەی کە قەدەغی کردووە. ئاینی پیرۆزی ئیسلام زۆر زۆر بایخی بە بەها باڵاکان داوە، هەوڵی ئەوەی داوە کە هەمیشە مرۆڤەکان لەسەر بەها باڵاکان، لەسەر خوڕەوشتە جوانەکان گەشە بکە. بەتایبەتی ئێمە وەکو نەتەوەی کورد زۆر کەم ڕێککەوتووە کە خاوەنی کیان و بوون و دەسەڵاتی خۆمان بین، بەڵام ئەو شتەی کە ئێمەی هێشتوتەوە بەم شێوە بەڕاستی دووشت بووە. یەکەمیان پابندبوونمان بە ئاینی پیرۆزی ئیسلام، دووهەم پابندبوونمان بە بەها باڵاکان، بە خوڕەوشتەکان. بۆیە ئەم ڕۆژ بە فێری ئەوەمانەکا کە غەیبەتی کەس نەکەین، بە خراپە باسی کەس نەکەین، بە ڕێزەوە باسی کەس هەموو کەسێ بکەین، وەکو پێغەمبەری صلی الله عليه وسلم فەرمی لەو فەرموودا ئاماژەمان پێکرد ئەگەر کەسێک خۆی لە غەیبەتکردن، لە باسکردنی خەڵکی، لە درۆکردن، لە ئەزیەتدانی خەڵکی، لە ناڕەحەتکردنی خەڵکی نەگرێتەوانێ، خوای تەعالی پێویستی بەوە نییە کە ئەم وازی لە خواردن و لە خواردنەوە و لەو شتانە هێناوە کە خۆی لێ گرتووەتەوانێ. مامەسا ئەگەر ئەمە بکەین بە پرسیارێک، چونکە هەمیشە ڕۆژوان خیاڵی لای ئەوەیە کە شتێک نەکا کە ڕۆژەکەی بەتاڵ کاتەوە، یاخود ڕۆژەکەی بشکێنێ، یا لانی کەم خێر و ئەجرەکەی سووکە. ئەگە قسە لەسەر ئەوە بێ کە غەیبەت و قسەهێنان و بردن و نەمیمەت، ئەمانە کاریگەریان لەسەر ڕۆژوو هەیە، ئایا ڕۆژوو شکێنن؟ ئەمە ئەچەنە ڕوانگەیکی مەعنەوی هەیە. بەڵێ، ئەمە ڕوانگەیەکی مەعنەوی هەیە. دیارە ئێمە بۆیە ئەم ڕۆژووە بە ڕۆژووە بین، وەکو لە فەرموودەکەیە فەرمی ئیمانن و احتیسابن، احتیساب یعنی بەدەستێنانی ئەجر و پاداشی لای خوای گەورە. ئەو کەسەی کە لە ڕەمەزانە خوانە خواست درۆیە دەکات، لە پاش لە باسی مسلمانێک بە خراپە ئەکا، غەیبە دەکا، قسەیە گەکا کە ئەو قسە بە کەڵکی کۆمەلگا نایات، لە ناو بازنەی بەها باڵاکانە ئەو وشە، ئەو کەلیمە جێگەی نابێتەوە، ئەمە وەکو ڕۆژوو ڕۆژوەکە بەتاڵ ناکاتەوە و ئەبێ سبەی ڕۆژ قەرەبی کاتەوە، قەزای کاتەوە. بەڵام ئەو ئەجر و خێرە گەورە، ئەو پاداشە گەورە کە لێخۆش بوونی خوای گەورەیە، کە قوتار بوونە لە ئاگری دۆزەخ لەمانە بێ بەهرە و لەمانە بێ بەشە بێت. بۆیە بەڕاستی ئێمە فێری ئەوە ئەکا، خۆی هەر ئاینی پیرۆزی ئیسلام هەمیشە داکۆکی لەسەر ئەوە ئەکا کە مرۆڤی مسلمان هەمیشە مرۆڤێکی قسە شیرین، وشە شیرین و وشەی جوان بێت، لە ناو کۆمەلگادا بتوانێت بە جوانترین شێوە هەڵسوکەوت و جموجوڵ بکات. بەتایبەتی زیاتر لە ڕەمەزانە فێری ئەوەمان ئەکا، ئەگەر خوا نەخواز مسلمانێک لە غەیری ڕەمەزانە نەیتوانی بۆ خۆی بگرێتەوە لەمانە، ئەم ڕەمەزانە بۆ ئەبێتە قوتابخانەیەک، بۆ ئەبێتە مەدرسەیەک، بۆ ئەوەی ئەو شتانە وردە وردە کەم کاتەوانێ، وردە وردە وەکو بڵێ خۆیانی لێ قوتار کات و خۆیانی لێ دوور خاتەوانێ. مامەسا من بەرنامەکەم ماوەکەی کورتە، ناچارم بەوەی کە بێمە سەر تەوەری دووەم کە جەنابەت بۆ سیفەتی کە لە لێژنەی باڵای فەتوای حتما کۆمەڵێک پرسیار هەیە، چۆنەڵی پێیوەستە بە فەتوادانەوە یاخود مسلمانان چاوەڕێی بەرچاوڕوونی ئەکەن، من ناچارم بێمە سەر ئەم پرسیارانە. یەکێک لەو پرسیارانە ئەوەیە کە ئینسانی پیر، کەسانی بە تەمەن کە زۆرتر پێویستیان بە چۆنەڵی بە خواردن و خواردنەوە هەیە، ئایا ئینسانی پیر ڕێگایەکەیە بۆ ئەوەی کە بە ڕۆژوو نەبێ، یاخود ئەگەر بە ڕۆژوو نەبوو کەفارەتی ئەکەوێتە سەر، یاگەر کە کەفارەتی بکەوێتە سەر چۆنە؟ ئەمەسان مەزگەر بکرێ بە کورتی سوپاس دەکەم. خوای تەعالا لە دەقی قورئانی پیرۆزە ئاماژەی بەو ڕاستییە کردووە، ئەفەرمێ: وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. خوای تەعالا لەو ئایەتەیە ئاماژەی بەوە کردووە، ئەفەرمێ: ئەو کەسانەی کە توانایان نییە بە ڕۆژوو بن، کە توانایان نییە بە ڕۆژوو بن، دوو کەسە گرێتەوانێ.
یا لبر پیری ناتوانێ بە ڕۆژوو بێت تەمەنی ئەوەندە تێپەڕیوە ناتوانێ بە ڕۆژوو بێ یا بەهۆی نەخۆشی ئەوانێ حتا لە قراءەتێکە کەلیمە یوتیقونەه بە یوتەویق یعنی ئەتوانن بە ڕۆژوو بن بەڵام توشی ناڕەحەتی و مشەقە دەبن ئەفەرمێ ئەمانە فیدەکەی ئەدەن بۆی ئەو کەسانەی کە تەمەنیان گەشتوتە ئاستێک ئێمە ناتوانین ئاستەکە دیاریکەین بڵێن حفتا یا هەشتا یا نەوەت چونکی ئەگونجێ پیری لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاواز بێ یواهەیە تەمەنی هەشتایە پێوەی دیار نییە یواهەیە تەمەنی حفتایە پەکی کەوتووە بۆیە ئەو کەسانە کە گەشتنە تەمەنێکی پیری توانای ڕۆژوویان نەبوو یا توانایان بوو بەڵام تووشی ناڕەحەتیەکی زۆرە بوون ئەوانە ئەتوانن بە ڕۆژوو نەبن و وا لە کۆتایی ڕەمەزانە فیدەکەی بدەن دڵ مامەسایشش کە لەوانە بریتە لە نەخۆشی کۆمەڵک نەخۆشی هەیە کە نەخۆشی دائیمین ینی کەسەکە شەکری هەیە یا مەسەرم بۆن منە ئەمەلیات کراوە بە ئا بڵم جارە نەسیینە سەر نەخۆشی مزمین و دائیمەکان هەر ئەوانی کە ئەمەلیات کراون یا مەسەرم بۆن منە گرفتیان هەیە و دکتۆر پیانەڵە کە ئەمەشگاریانەکە کە ناتوانن بە ڕۆژ بوون یاخود نابێ بە ڕۆژ بن گوایە ئەوانی کە ئەمەلیات کراون ئەمەلیاتێکی قورسیان بۆ کراوە مەسەن قستەرەیان بۆ کراوە یا مەسەن بۆ من ئەمەلیاتی گورچی لایان کراوە ئەمان ناتوانن بە ڕۆژوو نەبت بە نسبەت نەخۆشەوە خی تەعالا ئەویش لە قورئانی پیرۆزە ڕێگەی بەوە داوە کە نەخۆش ئەتوانێ بە ڕۆژوو نەبێت بەڵام ئەمیش وەکو ئاماژەمان پێکرد ئەم نەخۆشە لە نەخۆشێکەوە بۆ نەخۆشیێکی تر جیاوازی هەیە نەخۆشی وا هەیە ناتوانێ بە ڕۆژوو بێت بەعزێ نەخۆشیش هەیە لەوانێ ڕۆژوەکە قازانجی هەبێ بۆی بۆیە ئەم نەخۆشییانە کە نەخۆشیێکی کاتین مەس وەکو جەنابت فەرمووت ئەمەلیات کراوە نەخۆشیەکەی کاتیە چاوەڕوانی ئەوە ئەکرێکەوە زوو چاک بێتەوە خی گەورە شفای بات ئەمە زانایانی فقی ئیسلامی فەرمویانە ئەو نەخۆشە کاتێ ئەگەر زانی بە ڕۆژوو بێت هەست بە ئێشێکی زۆرەکات هەست بە ناڕەحەتیەکی زۆرەکات یا ئەو ڕۆژوە ئەبێتە هۆی ئەوەی کە درەنگ نەخۆشیەکەی چاک بێتەوە ئەم نەخۆشیە کە لە مانگی ڕەمەزانە تووشی ئەم نەخۆشیە بووە ئەم عملیاتەی کردووە ئەتوانێ بە ڕۆژوو نەبێت دوای ڕەمەزان ڕۆژوەکەی قەرەبوو کاتەوە بیگرێتەوە ئەمە مادام نەخۆشیەکەیشی کاتی بووە هەتا ساڵێکی تر ڕەمەزان ئەگەر ڕۆژوەکەیشی قەزا کردەوە هیچ جۆرە فیدەیەکی لەسەر نییە بێجگە لە قەزاکردنەوەی ڕۆژوەکەی زۆر باشە مامۆستا ئەمە خوا پاداش بێتەوە ئەمە بە نسبەت ئەمەلیاتەوە کە بڵین ڕەنگە زۆر جارەمە یان نەخۆشیێکی کاتی بێ یا لە فترێکا کەسێک نەخۆشە و نەخۆشیەکەی لە فترین ڕەمەزانە دوای چاگەبێتەوە و ئەتوانین ڕۆژەکە بگرێتەوە بەڵام هەندێک نەخۆشیمان هەیە مامۆستا نەخۆشی دائیمین مەسەنە بۆن مناوانی کە تووشی نەخۆشی شەکرابن بە تەمەنەکان کە پێویستیان بە ئاخواردنەوەی زۆر هەیە یا مەسەنە بۆن منە نەخۆشی دڵی هەیە یا گورچیلەی نەخۆشە یا مەسەن جگەری نەخۆشە ئەمە دکتۆر پێی ئەڵێ نابێ فشاری زۆریان بکەوێتە سەر بەڵکو تۆ بە پێویستی بە دامە بە خواردن و خواردنەوە هەیە ئەمە حکومی جوانەکە ئەمە دائیمە ئەم نەخۆشیانەی کە نەخۆشیەکی بەردەوامن نەخۆشیەکی مزمینن دقی ئەو فەرموودەی پێشوو کە فەرمی وە عەلی الذین یوتیقونەه هەمان فەرموودە هەمان دقی ئایەت عەفو هەمان دقی ئایەت ئەوان جەگرێتەوە یعنی ئەوەی کە نەخۆشیەکی بەردەوامی هەیە لەگەڵ ئەو کەسە پیرایە هەمان حکمی هەیە یعنی ئەوانەی کە نەخۆشیەکی بەردەوامیان هەیە بە مەرجێک دکتۆرێکی مسلمانی سپۆر بەو نەخۆشیە بۆی ئەڵێم دکتۆرێکی ئیماندار چینکی ئیوا هەیە ڕۆژوی بێمبالاتە بەرامبەر ڕۆژوو لەوانە هەر لە خۆ بڵێ بە ڕۆژوو مەبە دکتۆرێکی ئیماندار سپۆر بەو نەخۆشیە بڵێت ڕۆژوو بۆ تۆ زیانی هەیە نابێ ئیتر تۆ لە مەولا بە ڕۆژوو بیت ئەم کەسەکە ئەم نەخۆشیی هەیە ئەتوانێ بە ڕۆژوو نەبێت و هەموو کاتێ لە کۆتایی ڕەمەزانە فیدەکەی بدات بڵێ مامۆسا تەوان ژیان ناوەستێت تەنانە لە ڕەمەزانیشە خەڵکێ سەفەرەکە حکمی سەفەرکردن لە مەسەلەی ڕۆژووە ینی ئەو کەسێک کە سەفەرەکە ئەتوانێ بە ڕۆژوو نەبێ واگەر بە ڕۆژوو نەبوو ئایا چی ئەکەوێتە سەر یەکێکی تر لەو عوزرانە کە ئینسان ئەتوانێ بەڕاستی بە ڕۆژوو نەبێ بریتە لە سەفەر سەفەرەکە دوو مەرجی هەیە یەکەم سەفەرەکە سەفەرێکی حەڵاڵ بێت دوو
سفرەکە گەشتبێتە مسافەی قەسر یعنی ئەو شوێنەی کە بۆیەکێ لە 80 کیلۆمەتر کەمتر نەبێت. ئەم دوو مەرجەی هەیە. یەکەم سەفەرەکە سەفەرێکی حەڵاڵ بێت، دووهەم سەفەرەکە گەشتی بێتە ئەو ئەندازەی کە ئینسان بتوانێت نوێژی قەسوجە ڕیتیا بکە، یعنی 80 کیلۆمەتر بێ ئەتوانێت لەو سەفەردا بڕۆژوو نەبێت، دوای ڕەمەزان ڕۆژوەکانی قەزا بکاتەوانێت. ئیتر ئەم سەفەرە تایبەت نییە بە مشقت لەوانەیە مەسەرن، یعنی ئەسڵ یعنی هۆکارەکە علەتەکە سەفەرەکەیە، علەتەکە مشقت نییە. مەسەرن جاری واهەیە کابرا لێرەوە چووە بۆ هەولێر بەپێ زۆر ناڕەحەت بووە، بەڵام لەوانەیە بە سەیار بە دوو سەعاتی نیو ئەچێت. یا مەسەرن جاران لێرەوانێ چووە بۆ بەغا بەتارە بە سەیار بە 6 سەعات دەچێت، بەڵام لەوانەیە بە تیارە بە 40 دقیقە بە 50 دقیقە بە سەعاتێک ئەچێتە بەغدا. کەوا بۆ علەتەکە بریتیە لە سەفەرەکە، علەتەکە بریتی نییە لە مشقەتەکە، بۆیە ئینسان کە لە سەفەرە بوو ئەتوانێ بەڕۆژوو نەبێ ەگەر بە تارش بڕوە بە تارش بڕوە. بەڵام وەکو ئاەتەکە ئەفەرمێ و ئەتە سووم و خەیر لەکم، ئەگەر کەسێ بزانێ لەم سەفەرەیە ناڕەحەت نابێ و بێتاقە نابێ و تەسیری لەسەر لاشە و لەسەر کارەکەی نییە بەڕۆژوو بێ باشترێکە. بەڵام لەولاوە ئەگەر بزانێت، ئەگەر بزانێ ناڕەحە دەبێ، وەکو فرمودەکە فەرمی ليس من بالرم صيام في مسافر كسي اگر بزاني لسفرك يا ماندو ابي نار حد ابي بتعقد ابي لا شيء توشي زيان ابي اول لواني اگر بروجو بخير شيء نقات خاف هذا شبه تمام مسا ايش كلو ثاني ك لا يعني كاريغري لسر روجو هي وكو كردواري الله شرع شرمينيه مساله عادي افرتان ك همو افرتك مانجي جارك كبت عاده و اما زانين ك نيجو روجو لسرنيه ما مسا ئەمانە ئەگەر بە ڕۆژوو نەبن کەفاەتانەکەوێتە سەر یاخود دەبێت دوای بیکردنەوە. بەڵێ سنەتی خواوایە لەم کەونەیە بەنسبەت ڕەگەزی مینەوە ئافرەتان خوای تەعالا دووشتی لەسەر داناون، یەکیان بریتێل لە سووری مانگانە، یەکیشان بریتێل لە نیفاس دوای مناڵبوون، ماوەیەک لەو حاڵەتەیە ئەمێننەوەیت چلشەوە ئیواهێتە ئافرەتی وایە تا شەستی جەڕوات. ئالە و ماوەیە کە ئافرەت لە سووری مانگانەیەە یا دوای منداڵبوونی تا پاگە بێتەوە دووشتی لەسەر نییە، نوێژ ڕۆژوو. بەنسبەت نوێژەکە وە کاتێک کە پاک بووە خوای تەعالا لەسەری تەخفیف کردووە و سووکی کردووە و ئەو نوێژانە قەرەبوو گێڕانەوەی ناوێت. بەنسبەت ڕۆژوەکەوانێ ئەو خوشکە بەڕێزانە، ئەو دایکە بەڕێزانە کە ئەکەونە سووری مانگانەوە دوای ناتوان لەم کاتەیە بەڕۆژوو بن، بەڵام دوای ڕەمەزان واجبە ئەبێ ڕۆژوەکەیان قەزاکەنەوە و هەتا ساڵێکی تر ڕەمەزان ڕۆژوەکەیان قەزا کردە و قەرەبوویان کردەوە هیچ کەفارەت و فیدەیەکیان لەسەر نییە. مامەسا ئێستا بۆ ئەوەی کە ئافرەتان چۆنەڵێ لەو سووری مانگانە ڕزگاریان بێ وەروەها بتوانن بەڕۆژوش بن لەگەڵ خێزانەکانیانە کە زۆر جاری حلاجێکی تیا بۆ ئەوانش حەبی مەنع باکارێنن، حەبێک هەیە کە مەنعی سووری مانگانە خۆ بەڵێ خوێنی ئافرەتانەکە تەنانە کچیش بەکارێنن، ینی ئەمە چۆنەڵی لە ڕوو شرعیەوە هیچ چێشەیەکی تەیە؟ هەموو کتێبەکانی فقهی ئیسلامی ئەفەرمون ئەگەر ئافرەتان لە مانگی ڕەمەزانە عیلاجێک چارەسەرێک حەبێ دەرزی بێ دەرمانێ بێ جایە بێ خواردیان بۆ ئەوەی سووری مانگانەکەیان دواکەوێ و بەدەستە جەمعی لەگەڵ عامی موسڵمانانە بەڕۆژوو بێ ئەفەرمێ هیچ ئیشکالێکی نییە. بەڵام زانایانی فقی ئیسلامی فەرمویانە چاگوایە چاگوایە ئەو ئافرەتانە دەست بەو ڕوخسەی خواوە بگرن، مادام خوایت علا ڕوخسەی پێداون دەست بە ڕوخسەکەەوە بگرن، ئەو فترە هیچ شتێ بەکار نەهێنن. ئەگەر بەکاریشان هێنا عیلاجەکە لەژێر چاودێری دکتۆر بێن، چونکە جاری واهەیە لەوانێت تاسیری خارجی سلبی هەبێ لەسەر ئەو خوشکەیە لەسەر ئەو دایکەیە، بۆیە ئەو خوشکە بەڕێزانە کە پێیان خۆشە لە ڕەمەزانە نەکەونە سووری مانگانە و مانگەکە بەدەستە جەمعی بەڕۆژوو بن، لە ڕووی فقی ئیسلامیەوە ڕێگەیان پێدراوە و ڕۆژوەکەیان دروستە، بەڵام هەر عیلاجێ بەکارهێنن لەژێر چاودێری پزیشکی تایبەتیابن. بەڵێ خۆپاداش باتم مامۆسا. ئەی سەبارەت بە ئافرەتی سکپڕ، ئافرەتی سکپڕ ئێمە زانین کە لە شەرع ڕوخسەت زۆرە، ئافرەتی سکپڕیش
اتوانه بر رجونه به یاخد لا افرتیکو بو افرتی چتر جوازی هه بله واگر بر رجونه به ما مس دسان اما ابي قربوي كاتو ياخد في دياب دات چون دوه او ما زانين دسان به شير بعد وحي بالنسبه افرتی سك پروانه كات اما ديار الهميشه لا افرتیکو بو افرتیو کو جناب امازت پيک جواز بله افرتی واهيا حملي هيا بلام لمانجي رمزانا نخوي نسكا كي توشي نارحتي نابت اما بروجوه بيت افرتي اگر زاني خوي ياو كسكا كي حمل كي توشي نارحتي ابي اتواني بروجوه بيت بلام زاناني فقه اسلامي امان كدو بدو بشوا فرميان ام افرت اگر لبر بارو دوخي خوي باري تندرستي خوي باجنية بروجوه بيت دوای رمضان بس روزوکه قزا اکاتو هیچ لسنی فیدیه بلهم اگر لبر منالکه ترس یبو او منالی کلسکیاتی باری تندرستی او باجنبه ابه دوای رمضان روزوکه قزا شبکاتو فیدکه شی بدات اما رای جماوری زانیان اوایا هرچن ابن عباس و کومل اکتر هی لزانیان فرمویانه بس به فیدیکه لروزوکه قتاری ابیتو اتواني الروج وكا نقريتوا بلام ايمو كوليجني باغلاي فتوا هميشا داكو كيمان لسر او كردوا كاو خشك بريزانا دواي رمزان لروج كرتكاني بايزا لزستانا تاقوترا او روجواني كبهوي حمله وبهوي سككيانا و لرمزانا خواردويانا بروجونا بن هول بدن حد الامكان او انديك اللي توانا يانا هيا قزاو قربوي كنواني بابي كفارت اما اقل لبر خوي بيت بلا كفارتي ناوي لبر من على كبي ابي كفارتي بدا زور باشا ما مصا اي بالنسبه عفرتي الشير در عفرتي الشير در اتواني بروجو نبي ايش هل همان همان حكمي هي نعم عفرتي واهي كخوي شير ايا بمن على كخوي نار حد بيت جاري واهي خوي نار حد نبي بلام شيري يعني بو من على ك امج اتواني بروجو نبي و في ديك يبدا راي بسند راي بسند لسال اويك ابي روج وك قزا كاتوا لدواي رمضان حتى صالي كيتر بلى بلام قولي شيوك وقولي ابن عباس وامانك اما زمان بيكرد اوان افرمن هرب في تيك قتاري ابي رزقاري ابي قزاي نابيت بلام يموكو لجني بالاي فتوى لهريمي كدسان هميشه داكو كيمان لسال او كردوا او افرتاني كحمل يعني هي او افرتاني كشيد يعني هي لو قنا غيانات وان الروج وكبقرن دواي رمضان لروج كتكاني بايزايا لزستانا قزايب كانوا ما مصاب بالنسبة كريكارو اما زاني اشار جان زور سخته يعني خلطي جزور هي كانت وانا مانغا كدابني شي بشو با يا مثلا بون من ايش نكات اما زاني كومال كريكاري زور هي ك ناشارن بويكا لما نجر رمضان ايش ايش بكن اي امانه اتوانن بتاكيد لم كاتي غير ما رنقه بوكترين اتوان بروجوبن اقر بروجونا بون ما مصاب شي بكن اما للجني بالاي فتوى لهريمي كردستان فتوى مانداوا او کسانی کوا کاری که قرسیان هیا اکویت رمضان مثلا کابرالو شعر زوریا دروینی هیا زراعتی که هیا که بیج گل لرمضان کتایید هیا بیل رمضان بی کد یا ام کابرال کریکارا بجیوی جیانی خوی مالی خوی کوتوت رمضان هیچ چاری کنیا اوانی که پیوت الاعمال الشاقا ایشو لکاری که قرسیان هیا که بهوی روجو کوا ناتوانن او کار انجام بدن اوانا اتوانن دمانجي رمزانا بروجو نبن هتشن زانياني فقه اسلامي فرميتي شونيتي روجوك بيني لبيانيا دس كابا ايش اگر تواني بروجو بي اگر لسعاد ديا لني ورويا زاني نار حد بوا روجوكي بشكينيو لروجقالة كاني ترا لدواي رمزان او بشي كماوا قزايب كاتوا ما مصا بدرجاي زيادة لهزار كيلومتر اما جبه معنى شرحية الحمد لله شكر بخواك بيش مركان يما مو خلطي دين دار وملتزيم وأهل عبادة برسياري زوري يعني اللي ويك آية وان جلو قهر معايا مثلا حراستي هي مثلا مشاقتي جي زوري آية آية أتواني بروجونا بي وأقر بروجونا بو كفارة كيس شيء يا بابلين أبي قربوي كاتو يا كفارة با يا مهلا سر أمبراني بيش مركك دعاي توفيقيان بوكين دعاي سر كوتنيان لخواي قورة بودا خوازين براستی پیش مرگ توانیتی سریه ملایک من برز کاتوا رولی که جوان ببینن خدمت بخاک و نشتمان و نتوی خویان بکن
ئێما پار وەکو دژنەی باڵای فتووە لەسەر مەسلەی برا پێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگا وەکو جەنابت فەرموو زیاتر لە 1000 کیلۆمەتر کە بە چواردەوری کوردستانە بڵاو بوونەتەوە ئێستا پارێزگاری لەم خاک و نیشتمانە ئەکەن و ئیوان هەیە بەیانی لەوە ئەشێ 10 سەعات 12 سەعات ڕوبەڕووی دوشمن وەستابێ لەو هەتاوەیە ئایەک و ئەتوانن بە ڕۆژ و بنیاننە ئێمە شتەکانمان دابەش کرد بەم شێوەیە ئەو برا پێشمەرگانەی کە لە شوێنێکی ئیسراحەتان لە شوێنەکان کەوا شوێنەکەیان ئەتوانن بە ڕۆژ و بن بە ڕۆژ و بن ئەو برا پێشمەرگانیشی کە لە جەبهەیان و ڕوبەڕوو وەستاون و بەردەوام لەبەر خۆران ئەوانە ئەتوانن بە ڕۆژ و نەبن دوای ڕەمەزان لە ڕۆژە کورتەکانی پاییزە زستانە یا هەر کاتێکی دەرکە خۆیان توانیان ئەو ڕۆژوە بگرنەوە خوا پاداشەوە مامۆستان دیسان دەگەڕێنەوە بۆ لایەنە تەندروستەکەی ئینسان کە شەرع زۆر لە بەرچاوی گرتووەوە خوای پەروەردگار وەکو فەرمێ لاوی کەلیف الله نەفسەن ئیلا وسعها شتێک داوا ناکە کە لە توانای ئینسانە نەبێ مامۆستا حکمی ڕشانەوە چییە لە ڕوانگەی شەرعیەوە بۆ ڕۆژ و یاسا ئینسانی وا هەیە ڕەنگە هەر مەسەلەن بۆ منە نەخۆشیێکی هەبێ یا بارشی تایبەتی بەخۆی هەبێ ڕۆژی چەند جارێک بڕشێتەوە ئایا ڕۆشانەوە ڕۆژوە شکێنێ لە دەقی فەرموودەیە پێغەمبەر صلی الله عليه وسلم چارەسەری ئەمەی کردووە فەرمێتی دوو جۆر ڕشانەوە هەیە فەرمێتی من استەقاع کەسێ بەدەستی خۆی بڕشێنێتەوە ئەو ڕۆژەکەی بەتاڵە بێتەوە بەڵام من غەلەبەه لقەی کەسێ بەبێ دەسەڵاتی خۆی ئەڕشێتەوانێ ئەمە بۆ ڕۆژوەکە تەأسیری نییە و ڕۆژوەکەی پێ بەتاڵ نابێتەوە بە مەرجێک بە دەستی خۆی بە عەمدی ڕشانەوەکە قوتنێدات کەوا بۆ ئەوەی کە جەنابت ئاماژەت پێکرد کەسێک بەهۆی نەخۆشیەوە ئەچێ سوار سیارە ئەبێ لە سیارەکەی ئەڕشێتەوە تووشی سەرگێجی ئەبێ ئەڕشێتەوە مادام هیچ دەستێکی خۆی لەم ڕشانەوەیان نییە ئەو ڕشانەوە تەأسیری لەسەر ڕۆژوەکە نییە و ڕۆژوەکەی پێ بەتاڵ نابێتەوە بەڵام ئەوەی کە بە دەستی خۆی خۆی بڕشێنێتەوانێ یعنی بەدەسەڵاتی خۆی بەویستی خۆی بە ئارزوی خۆی ئەوە ئەبێ ئەو ڕۆژوە قەزاکاتەوە مامەسا هەر ئەم پرسیارە زۆر جارە وترێ ئەگەر مەسەلەن هیچ جارێشکە نەگەڕێتەوە ناوگەروی و نەڕاتەوە خوارەوە ئەوەی کەیێتە دەرەوە بە فعلی فرتفیداتەوە بێتە سەر ئەرزەکە یا ڕۆی کات بەڵام مامەسا ئێمە ئەمە ئەگەر پرسیارەکە ئاوا لێ بکەین ئەگەر ئەو کەسە مەسەلەن بە عەمدی چۆنەڵێ شتێکی قوت نەدایە و جارێشکە بەڵکو مامۆسانی شتێکی زۆر ئاساییە بەشێک لەو شتێک ەکەوێتە ناو دەمتەوە لەوانە لە ئیرادی جارێشکە قوتی بیتەوە وەکو تەڕاییە وەکو مەسەلەن بۆن منە ئاوێک شتێک ئەلەم ئەو شتانە کە هەرچی ئەو شتانە هەرچی عەمدی نەبێت لەجێت دەسەڵاتی ئینسانە نەبێت توێت و ئاو لە دەمڕائدەی بەبێهینی خۆت لەوانەیە قەتری لە ئەو پڕێتە قورکتەوانێ ئەوانە کە مادام دەسەڵاتی عەبدیتیانە لا يكلف الله نفسا الا وسعها هر کس به گوری توانای خو خی پروردگار تکلیفی لیکا خو با داش بات ما مسا البت جاری وه هيا مسلمان ونه حزکا زور به وردی دقت لشته بگری و زور به تمرکز و پرسارکان زور به وردی بکا یچ گلو پرسارانی که کری زور رولام دراوتو ایش بریتیل درزی لدان کس نه خوشه بلم حالت تندرسی بشی او کاکا بروجوبه بەڵام پێویستی بەوەیە کە دەرزی لێ با ڕۆژی وایە دوو دەرزیەکە ڕۆژی وایە دەرزیەکەکە مەسەرم بۆن منە ئەمە ئەم ئایا ڕۆژوو بە دەرزی لێدا نەشکێت دەرزی بە شێوەیەکی گشتی بەڵام چ ئەو دەرزێ لە وەرید لە ڕەگ بێت یا لە پێس بێت لە دانی مەبەست بە دەمار یا بەعەزەڵە بەڵێ ڕۆژوو ناشکێنێت مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیس لە کتێبی شەریعەتی ئیسلامە لەبەر یەکەمە ئەفەرمێ هیچ جۆرە دەرزیەک هیچ بە شێوە گشتیەکە هیچ جۆرە دەرزیەک ڕۆژوو ناشکێنێت مامۆستا ئەچی کە لەو نەخۆشانە بریتێ لە تەنگە نەفەسی ئەوەی کە پێکوترێت ڕەبۆ ڕەبۆ ئێمە ئازانی کە پەمپێکی بۆ ئەنووسرەیە کە پێویستە ئەمە ڕۆژانە بەکاربێنە ڕۆژی چەند جارێک ئەگەر کەسەکە توانە ئەوە هەبوو بە ڕۆژوو بێ بەڵام ناچار بوو بۆی کە ئەم پەمپۆ بەکاربێنێ ئاوا لە ڕوو شەرعیەوە ڕۆژوەکەی چۆنە خۆی تەنگە نەفەسی بەشێکە لە نەخۆشیە درێژخایانەکان بەڵێ ئەم کەسە کە تووشی ئەو حاڵەتانە دەبن خی گەورە شفایان بات لەوانەیە ئەگەر لە کاتی پێویستە ئەو پەمپەیا ئەو غازە بەکار نەهێنن تووشی خنکاندن ببن بۆیە ئێمە و کوریژنەی باڵای فتووا دراسەیەکی وردمان لەسەر ئەو مەسئلەیە کردووە
وهروها قراويش نتواني بو أو بريالاني كاللين كوربندي فقه إسلامي ومجمعي فقه إسلامي واني لو بارا ودراوة قشتوينة أويكا أما بريتيا وكو ألي لغازيكي هنك أبيت هوي كردنوي بوريا كان وات أو شتا كأرواد نخواردنا نخواردنويا ويا وكو لجني بالاي فتوى لهريمي كردستان فتوى منداوة أو كساني كنخوشي ربوان هي لكاتي بيوستيا لكاتي ضرورتا كبيوزبو أو بامبا بكار بيانن بوكد نوي هناسيان روجوكي بيبتال نابيتو تأسيري لسر روجوكيان نابيت إن شاء الله خواب هذا شبهتو ما مصا اجتا لو شتانا ما مصا وقنا ياخد بابلين هل قرتني الشافة للرقاي كومي إنسانو كامش جاري واحيا بو زور نخوشي دكتوري نوسي نخوشه وکو بوتمان لراب دوشه توانه بر روجبونی باشه توانه عبادت جب جب که بلان پی وی سی به حلقت نی شافه روجی مثلا چند جاریک شاف کاریگری لسر روجوه هيا بپی مذهبی امام شافعی رحمتی خوا امام شافعی قاعده کی هي لروجوه بلا افرمی کل شیء دخل من منفذ مفتوح فهو مفتر هر شتیک لبوشایی کی کراوی مروف و بشه تجوره و لدمه ولا جويوه لا باشا ولا بيشا ولا هر بوشايكي كراوي مروفوا بياو بيا افرت بشيت الجوروا لا امام الشافعي روجوش كينت نعم بو امريكا بي او تري ام شاف وشتانا يا بعربي بي او تري حقنا نعم امانا لما ذهبي امام الشافعي يا اشكيت اي مو كل جني بالاي فتوى لهريمي كردستان لم باروا وتومانا او هر مسلمانی که ایمان دار پیاو بیا آفرت کناچار ابی ام شافه بکار بینید اگر کرا لشوا بکاری بینید بله اگر نا اکرا و بارودو خیوابو ناچار بو کل روژی شا بکاری بینید اول غیر مذهب امام شافعیه لای حنفیه کان ریگی پیدراو و انسانش اتوانه لسر فتواي يكيك لو إمامانا جيبا جيبكا يعني راي بسن او اندي حد الإمكان تابو يكري لروجا بكاري نهينيت هول بدا لشوا بكاري بينيت اگر هرنا چاربو لروجا بكاري بينيت او اتواني لسر فتواي حنفيا كان كريغان بيداوا اتواني او شافا شبو باش بيا ببو بيش بيا بكاري بينيت ما مسالواني اما توزك مسلمانا قلقكا بابي فتواكي ايوا مثلا بون من ذكري مثلا مسلمان ضمنا بابي فتواكي ايما ايمو كل جني بالاي فتوا ريغماندا ولا كاتي ضروره بيوستيا اتوانيت او شافه استفاده لبكت ما مصايت شكلو انا مثلا قطري تشاو يا قطري لوتا قطري تشاو روزوناش كينت بلام قطري لود اگر بروات اخواروانه يا قطري جوي اگر بروات اخواروا او انا رأي بسند اويكا روجو اشكينا يعني او بقطعي بمسا رأي تريشيه رأي تريشيهكا بلام امر رأي بسنده من اوانيك عرض دكم اوان رأي بسنده رأي بسندي جماوران جماور لسر اوية جماوري زانيان قطري تشاو روجو ناشكينا قطري اللوت يا قطريهكا بشيت جيواني مادام اوان منفذيكي كلاون رأي بسند اويكا روجوي بي حلوشيتاو ما مصابر لو بيان بوتو ماركدني برنامجك غنجك برساله شي زور جواني كرت وتم بيمان بياكا ام برساله لجنابتكم وتي من اميل رمضان ايش بكم وعربانه شي بيبو وتي تشار دوري عربانه كش ما غرم خلق دي مثلا نوي كمسافر يا بروجونيا ديل لايمن لفيق اخوا مثلا بون من تاشن من يا كم غنه بارم دو بيانو تم كباركم حلالني خوي ام مطعمانا يا او عربانا نكل رمضان شد دجيرن شد هندكن امانه ناتواني بمطلقي بلي حلال بمطلقيش بلي حرامه مثلا كابرا مطعميك كدو توكو جناب الفرم العرباني كي دزجيري بي كومالشتي لسرا اما ديار بمطلقي وكسيك مسافر ديشتي لي اكري لفيك لي اكري حلال منالك كدي مادام تمني الاخوار بالغ بونه ودي لفيكي ليكري افرتي بروجونيا افرتي كبروجونيا
امانه همو رگیان پدراوه با اگر او لی رونا ای فروشه بو کسانا با کسی که مسافره با کسی که بمنال آفته که بوشه ویا او رفیق اسلامی و رگی پدراوه نم ما مثلا اگر دو خالم یا دو پرسیارم بریتی به لوی که اما زور جار باز لکفارت هکین کالین کفارت مثلا بون منا کسی که هاتو غیبتی کرد و هاتو لای پیغمبر صلی الله علیه و سلم کزانی غیبتی کرد پیغمبر صلی الله علیه و سلم پی فرمو برشه رو رشه اووتی و کفارتی مثلا بون من غیبت کهیتی قصه لسر کفارت زور جاره و کفارت چیه و آیا کلینو او کلینانه که لرجو گرتنه هیا کفارت پر یکاته و یعنی اجرکی بو نسره او کسی که کفارت ده خوی ام کفارتا او کسا که رمضان هات با دقی قرآنی پیروز بی بروشو بیت نه. اما او که چون بلا تشبیه مرسومی که جمهوری درچه سالانه مرسومی که الهیش درچه که افرمه کتب علیکم الصیام او مانگی رمضان هاتو ابی همو بروشو بیت بلام سیده که کمالک هیا ناتوانن ام مرسومه الهیه لو کاتیا جب جب کن یا نخوشه یا مسافره یا پیره ناتوانه جب جب کت بو اوی قربوی اوی بو بکریت و خواه همان اجری بو بنوسه او فیدیه بو داناو او کفارتی بو داناو بدقی قرآن و بدقی فرمودهش دیار فیدیه کش لای ایمه وکو مذهب امام الشافعي زياتر قوتي داناوه يعني واتبو هر روجيك 600 غرام غنم يا برنج واتكسي اگر همو مانگك بهوي پيريوه بهوي نخوشي كي بردوامه نيتواني بروجو به اگر قوتي دا بو همو مانگك اتواني 18 كيلو برنج با يا 20 كيلو برنج بات بو همو مانگك اگر ما مثلا پاری یا قیاسن با 600 غرام که اما لای حنفیه کن او کاتا اوان افرمی اگر قیمتی دا پاری دا قیمت که لقوت که زیادتری که و ایما لحرمی کردستان بنسبت هم صرفی تریش و هم بنسبت فیدیش و 3000 من دانا و او کسی کوا پروژون بو بهوی پیری کوا بهوی نخوشی کی بردوام و فیدیه که دا بو همو مانگا که 90000 یعنی واته بو هر روژیک 30000 اگر قوتی شیده وکو عرضم کردی اتوانه 18 کیلو برنج یا 20 کیلو برنج کریو 10 کیلو 10 کیلو بیده با دو مال زور برس دکتر احمد شافعی اندامی لجنه فتوه الهرم کردستان زور سپاس که لستودیو آماده بوی لگل منو والامی پرسیارکانی امده و خوب پاداش باتو من سپاسی واکم خوای گوره سر برزو سر کوتو تان کاتو خوای تعالی امروجو تاعت و عبادت الله ملاک من قبول کاو دریزی اوانه هجمار من که کلم من گیا لیان خوش بیتو و ابید و گناه کانیان اسریت و امش دریزی اوانه حسیب که انشاءالله بله خوشویستان بمشوی گشتی نکوتایی ام برنامهش سپاس با جوگرتن تان سپاس با بینری تان هوادارین سودک من پیگان بن تاکو القیشی تر لبرنامه و اروه لدیدار چی تری تایبت همون لایکتان بخوای گوره از پیرم خواهتان لگل